ئای زۆر شت هەن لە دڵمدایە ئەس دەکەم بیدرچێنم پیر بووم کەلکم نمایە نەمایە هێز و تێنم زەوقی جارانم نییەم پڕ بەدڵ بسری چێنم ئیتر کاتی هاتووە چیدی خۆم ناخافرێنم من وەکو بەعزێکانی سەر لە خۆم ناشێوێنم لەسەر بەند و گۆرانی دڵی کەس ناڕەنجێنم ئیدی سەرم نایەشی پەڕۆی تێناڵێنم بەخوایە نەبنمایە بە یەکجاری واز دێنم سوێن بە دین و ئیمانم نەو هەولێرەش نامێنم دەڕۆم سەرم هەڵدەگرم ناوی خودای لێدێنم ئەس ناکەم چیدی عومرم بە وەزعی بدۆڕێنم پەشیمانم نازانم چۆن خۆمی لێ دەربێنم ڕوو دەکەمە هەر لایەک دنیا دەکەوتە شوێنم ئەس ناکەم کەس عادسکەم دڵی کەس بێشێنم ناچارم بۆ بەعزێک شت دەبێت چاو بنووقێنم دەزانم لەو ڕێگای ڕۆژێک دێ دەڕژێ خوێنم ئیدی بۆ بەخۆمەوە خەڵکی دیش بفەوتێنم من ویستم لە ڕێی هونەر خەڵکی باگابێنم بۆ دەبێ بێزارم کەن ناچار بم بیوەستێنم ترسم لەوەی نییە دەمرم لەو ژیانەی نامێنم ئەس دەکەم پێشی مەرگم پەیامەکەم گەیێنم ئاگری خەم لە دڵمدایە دەم هەوێ دای مرچێنم ئەگەر خەڵکی لێم گەڕێن بە باشی دەیگونجێنم هەر بەندێک ئەمن بیڵێم دەبێ ئاوی لێبێنم با بەعزێک وا نەزانن وجودم دەستە پێنم خەڵکی هەمووی دەزانن دوژمنی قسە و زوێنم ئەگەر هەوەسم لێبی بەدڵ دەنگم هەڵوێنم لە سەنگەری بەعزێک کەس هونەری خۆم دەنوێنم دەبا بێنە مەیدانم زانن چی دەخۆڵقێنم کامەی خۆی پێمهیمە دەستەر ژێدەی سوڕێنم سوێن بە دین و ئیمانم هەڕوو باڵی دەردێنم بابێ خۆی بجەڕێنێ حتمن بۆی دەسەلمێنم هەر هەمووی بەندی خۆمە بە خۆم دەیان نەخشێنم بەخوای عادەتم نییە خۆم بە هیچ کەس بچوێنم بێزگەل لە خودای گەورەش سەر بۆ کەسدا نانوێنم تا شەڕم پێ نەفرۆشن گۆرزی خۆم ناوەشێنم حەقم لای بەعزێک کەسە ڕۆژێک لێیان دەستێنم وا نەزانم بێدەنگم خۆمتان تێناگەیێنم بە ئەڵڵا و ڕۆژە دێ ئەو بێدەنجەی دەشێنم ئەوانەی خیانەتیان کرد دەبێ هەڵیان پەڕێنم هەر کەس خیانەتم لێ بکە تاما بم نایدوێنم بابزانم خیانەتکاران وایە قەول و بەڵێنم گەر حوکمێکم لەدەست بێ بەخوای دەیان بسێنم بۆ ڕێبین خۆشناویە ئەو هێمنەی دەدوێنم کاک ڕەمزی قەرە سنجی زۆر زۆری بەخێر دێنم کاک دیار لێرەیە بۆ بەنداندا نامێنم گەر ئینزازە و لەسەر بێت